پاڵوانەتی پایسکل سوارەی عراق کۆمەڵی باکوور بۆ ڕۆژی دووەمیش بەردەوامی هەبوو. یارەکانی تاکی گشتی بۆ سەر زەماستەکان بەڕێوەچوو. پاڵوانەتی پایسکل سواری یانەکانی عراق کۆمەڵی باکوور و کوردستان بۆ ڕۆژی دووەم بەردەوامی هەبوو. یارەکانی تاکی گشتی ئەنجامدرا بۆ سەرجەم ئاستەکان لەسەر ڕێگەی هەولێر کەرکووک. یارەکان ماوەی 8 کاتژمێری خایاند. ململانێکی بەهێز لە نێوان یاریزانەکان و یانە بەشداربووەکان هەبوو. هەفتەیانە لە هەر چوار فیەکە پێشکەوتووان و تازە پێکەشتووان و لاوان و کچان ململانیەکەن. هەژدەیانش لە خواری و عێراق قۆناغی یەکەمیان لە ناسریە بوو، قۆناغی دووەمیان لە دیوانی ئابێ، قۆناغی دووەمی ئێمەش لە کەرکووکە بێت ئینشاءەڵڵا. لە دوای تەواوبوونی قۆناغی دووەمی من خواروی عێراق دوای کۆتایی هاتنی کێبرچەکان لە کوڕان لە ئاستی پێشکەوتووان لە ماوەی 70 کیلۆمەتر. سوهێل سامی لایەنەی کۆیە توانی پلی یەکەم بەدەستبێنێت و ئایاد محەممەد لایەنەی بابە گورگور پلی دووەم و یونس سەبار لە هەمان یانە پلی سێیەم. لە ئاستی لاوانیش بۆ ماوەی 6 کیلۆمەتر نەوزاد مستەفا پلی یەکەمی وەرگرت لایەنەی دووهۆک و بارەڤان قاسمی یاریزانی هەمان یانە پلی دووەم و عومەر ئیسماعیلیش لایەنەی هەولێر پلی سێیەم. لە ئاستی تازە پێگەیشتوان بۆ ماوەی 30 کیلۆمەتر تەحسین سەمیر لایەنەی دووهۆک پلی یەکەم و سەفا ئەحمەد لایەنەی هەولێر پلی دووەم و یونس هیدایەت لایەنەی هەولێر پلی سێیەم. لە کسانیش کە ماوەکەیان 20 کیلۆمەتر بوو یاریزانانی نەورۆز بە تەواوی کۆنتڕۆڵی پێشبڕچیەکەیان کرد. سۆزی دلشاد پلی یەکەم و زریان عەتا پلی دووەم و ئازیز ڕەفیق پلی سێیەم. پاسکیل بەهور و کۆششی سەرۆک و دەستەی کارجێر و خەڵکی دڵسۆز توانیتمان ئەم کۆمەڵە پاڵەوانە کە بەڕاستی ئەمانە هەب پاڵەوان نین، بەڵکو سەرۆتەکی نیشتیمانین، خاوەن مەدالی ئاڵتون لەسەر وڵاتانی عەرەبی و ئەنجامی زۆر باشن لەسەر وڵاتانی ئاسیا. وێرە ئەو یەکەمە بەردەوامانە کە توانیتمان لەسەر ئاسی عێراق بەدەستی بینین کە کۆمەڵە کوردێکی شاری هەولێرن، هەم شانازیە بۆ هەولێر، هەم شانازیە بۆ یانە وەرچکۆ، هەم شانازیە بۆ وەرزش دۆستانی کوردستان. یاریەکانی ئەم پاڵەوانتیە ڕۆژی سێمیش بەردەوام دەبێت و دوای بەڕێوەچوونی قۆناغی دووەمیش پاڵەوانان دەردەکەون کە یاریزانان و یانە کوردیەکان بەردەوام زۆرترین دەستکەوتیان هەبووە. حوسێن محەممەد کەناڵی پێام، هەولێر.